سڵاو لە هەموو هاوڕێیان، چاوی هەمووتان ماچەکەم. تەبەن دایمە هەمان پرسیارەکرێتەوە چی بین بە باڵندەکانمان، بە تایبەتی ئەگەر بێچویان هەبێ یا بۆی ئامادەیان کەی، یعنی ئەڵی چیان بینێ لە کاتی ئەوە. تەبەن ئەمە بلانکۆ سپانیۆلایە لە مای گرمۆ، ئەمە بلانکۆ سپانیۆلایە. چیم پێکردووە ئەمە بەڕێزان؟ ئەمە چی تایە؟ ئەمە ئینزی کۆمپلێکسی تیایە کە بەکتریای سوودبەخش بەهێز دەکات. ئەمە کەرتەشی تیایە کە ئەمیش جگەر بەهێز ئەکات لەگەڵ مڵتی ڤیتامین. یعنی ئەم سێ شتە ئەمە لێرا هەیە 100%. ئەگە بمێشتی بۆ زیایە بکەم ئەمە با بڵێین زایدەن چی یەکەم تۆوی چەکەرە. تەمەن هەمان تۆوی چەکەرەش لە کاردیناڵ هەیە. زۆر کەس پرسیارەکات کیلۆی بە 8000ە. من خۆم لە ساڵی 2005 و شەشەوە هەرم ئەم جۆرە بەکارێنم. تەبەن ئەمە تەڕە بەڕێزان، ئەمە هیچ شتێکم لەگەڵا بەکار نەهێناوە، من بەس تۆوی چەکەرەکە و لەگەڵ بلانکۆکەیە بەم شێوەیە دەرەچێت، بەم شێوەی دەرەچێ. وازی لێنم نیو سەعاتێک، وازی لێنم 10 دەقەیە چارەکێ. بۆچی؟ بۆی تەڕێکەی ئەمە بیا بە سریلاکەکە و تەڕ دەرچێت، بەم شێوەی لێت. اینجا چی ئەەکەم؟ بۆ نمونە نستامین لەگەڵ یا تێکەڵەکەم بۆ ئەو میانەی کە بێچویان هەیە، 2 هەفتەیکە هێلکە ئەەکەنەوە، بۆی بێچوەکان بە تەندروستی گەشە بکەن لە ناو هێلکە، یاخود مڵتی ڤیتامینی بە ڕۆژانە تێ ئەەکەم، زائیدن گریتیش بە بەردەوامی ئەیان نەمێ گریتیش. ئەمە هەمووی هەیە لە کاردیناڵ، بۆ یەک کەسێ پرسیاری هەبێ، چونکە پرسیارە زۆرەکرێتەوە، هەمووی هەیە. بلانکۆ سپانوێلاکە تەبەن بۆ زێبراکان، بۆ گۆڵدەکان، بۆ ئەمە ڕەنگی تیانی ئێستا بە ڕێزان، ئەمە ڕەنگەکە دوایی تێ یەکەم دایمە. بۆچی؟ لەبەر زێبرا و گۆڵدەکان، با بڵێن گۆڵد ئەمادینەکان، ئەوان ڕەنگیان ناوێ، لەبەر ئەوە بەبێ ڕەنگ با بڵێن دروستی ئەەکەم لە دوایی. ئەمە سەمە، ئەمە بۆ کەنارێکانە، بۆ بێ ئەوانەی بێچویانەیە، ئەمە تەنها بۆ ئەوانەی بێچویانەیە. ئەوانەی کە با بڵێن 2 هەفتەی کە هێلکە ئەکەنەوە، ینی بێچوەکانیان تەمەنیان بووە بە 14 ڕۆژ یا بێچوان 12 ڕۆژ، ئەو کاتە نێستامینیشی تێ ئەەکەم. مڵتی ڤیتامین هەموو ڕۆژێ تێ یەکەم. ئەگە سەیری کەن جوان، ئەمە تر هەموو ڕۆژێ من ئەمە بە بەردەوام ئەوانەی بێچویانێ ئەیان نەمێ. ئەمەش تۆوی چەکەرەکەیە، بە 3 ڕۆژ وای لێت، بە 3 ڕۆژ 4 ڕۆژ. تا ئێستا دنیا گەرمە زۆر زووتریش ئەبێت، چونکە تا دنیا گەرم بێت زووتر ئەبێت. ئەمیش بلانکۆ سپانیۆلایە، هەمووتان ئەیناسن بە هەموو، تەنانەت بۆ قومریەکانیش نەر بلانکۆ سپانیۆلایان ئەیەمێت. ئەمە بلانکۆ سپانیۆلایە، ئەمەش هەمووی لە جیانی باڵندەی کاردیناڵ هەیە، هەمووی لە جیانی باڵندەی کاردیناڵ هەیە، بۆ ئەوەی کە هەچ کەسێ، چونکە زۆر جار پرسیارەکرێت چی بێمە بێچوەکان چی، بەڵام وەکوتمان کەرتەشی لەگەڵ ئینزی کۆمپلێکس، ئەوە بە درێژایی ساڵەکە لەگەڵ مڵتی ڤیتامین، با بڵین بە بێ یەک ڕۆژ وەستان من ئەیەم بە باڵندەکان، لەگەڵ سریلاکە تێکەڵ یەکەم. هەچ بەڕێزێکیش هەچ پرسیاری شێ بێ بە لە خزمەتتاین، چاوی هەمووتان ماچەکەین. ئەوە ئەمڕۆش دەرمانی ئەسپەکە گەیشتووە بۆ کاردیناڵ، هەچ کەسێ ویستی ئەو برادەرانی داوای کردوون ئەتوان لە عەسرەوە بچن وەری بگرن. زۆر زۆر سپاستان ئەکەم، خواتان لەگەڵ.